فۆرمی زانکۆلاین چییە و چۆن هەڵسوکەوتی لەگەڵا بکەین؟ لەم ڤیدیۆیەدا لەم کەش و هەوا خۆشەدا لە خزمەتی ئێوەی بەڕێزەبین بۆ ئەوەی باسی فۆرمی زانکۆلاینتان بۆ بکەین، چۆن هەڵسوکەوتی لەگەڵا بکەین، هەڵبژاردنەکانمان چۆن بێت، ئایا چ بەشێک، چ زانکۆیەک، چ پەیمانگەیەک هەڵبژێرین. تا کۆتایی ڤیدیۆ بینەرمان بن تاوەکو سوودی لێ ببینن. سڵاو ئەزیزانی من، من سرود خورشید، فەرمانبەر لە سەرۆکاتی زانکۆی پۆلیتەکنیکی هەولێر، بەڕێوبەرایەتی تۆماری گشتی، هەروەها ئەندامی لیژنەی ڕاوێژکاری پڕکردنەوەی فۆرمی زانکۆلاین لە هەمان زانکۆ. لە خزمەتتاناین بۆ شیکردنەوەی فۆرمی زانکۆلاین. بەڕێزان، زانکۆلاین بریتە لە فۆرمێک کە سیستمێکە داهێنراوە بۆ ئێوەی قوتابی تاوەکو بتوانن ئەو بەشانە دیاری بکەن کە لە داهاتوودا پاش تەواوکردنی پۆلی دوانزەی ئامادەی ئەتانەوێ بیخوێنن. بۆیە ئەبێ زۆر لەگەڵیا ورد بین. لەبەر چی؟ چونکە دواڕۆژی تۆ، ژیانی تۆ، داهاتی تۆ دیاریەکات. بۆیە ئەبێت زۆر بەوردی لەگەڵی هەڵسوکەوت بکەین، ئەبێت بە جوانی لی تێبگەین. فۆرمی زانکۆلاین سەرەتا چۆن پڕەکەینەوە، چی لەگەڵاکەین، هەڵبژاردنەکانمان بە چ شێوازێکەکەین. خۆشەویستان، قوتابیەکی زۆر پرسیارەکات، دیارە کێشیان هەیە لەگەڵ ئەوەی ترسێک و قەلەقیەک و با بڵێن شێوانێکی زۆر هەیە لەلایەن بۆ هۆکاری ئەوەی کە زانکۆلاین چۆن پڕ بکەنەوە. ئەو ترسەی ناوێ ئەڵبەتە شتێکی زۆر زۆر سادەیە، پڕکردنەوەی فۆرمێکی ئاساییە بە شێوازێک کە تۆ ئەتوانیت لە ماڵی خۆتە، پێویستت بەوە نییە لە سەنتەرێکە کەسێک یارمەتیت بدا یا ئەوەتانێ لە شوێنێکی تایبەتە پڕی بکەیتەوە. زۆر بە ئاسانی لە ماڵی خۆتا توانی پڕی بکەیتەوە. چۆن ئەتوانی پڕی بکەیتەوە؟ فۆرمێکی ئاساییە و پڕێکەینەوە وەکو هەر فۆرمێکی تر کە لە ئۆنلاین نادێتە بەردەستمان و پڕێکەینەوە. هەندێ زانیاری هەیە ئەیدێنێ، ئەویش لە لای خۆی خەزنێکات. لە پاش ئەوە ئەمێنێتەوە هەڵبژاردنەکان. هەڵبژاردنەکان چۆن بکەین؟ ئەڵبەتە پرسیارمان زۆر بۆ دێت، کۆنمرەم 97 چی پڕ بکەمەوە، کۆنمرەم ئەوەندانەیە کوێ وەرمەگرێت، ئەگەر ئەوها نەکەم چۆنە بێت، بە کریدیت چیم بەسەر دێت؟ بەڕێزان، شتێکی زۆر سادە وەربگرن. زانکۆلاین لە سێ بەش پێک دێت. زانکۆلاین کە ئێستا ناوی کردیتی زیاتر لێنراوە بۆ ئەو بەشانەیە کە بابەتە پەیوەندیدارەکان هەڵبژێریت. هەروەها بەشە پزیشکەکانیش پێویستیان بە کردیت نییە. ئەوان ئەو دوانە با بڵێن بەشە پزیشکەکان لەگەڵ ئەو بەشانەی کە بە کردیت ئامادە ئەکرێن بریتین لەوەی کە هەردووچیان بەیەکەوە ناویان زانکۆلاینە. پێویست ناکە ئەوەنە بپرسین ئایا زانکۆلاینمانەوێ یا کردیتمانەوێ. خودی زانکۆلاین وەکوتمان دوو بەشە، بەشە پزیشکیەکانە، هەروەها بەشەکانی کردیتە. بەشەکانی کردیت وانە پەیوەندیدارەکان، ئەڵبەتە ئێمە لە ڤیدیۆکانمان هەموو بەشەکانمان دیاری کردووە و ئەو نمرانەی کە بۆ ئەوەی بەڕێز پێویستە دیاریمان کردووە. کەواتە هەموو ئامادەکاریەک لە بەردەست هەیە. کاتێ ئەتەوێ بەشێک هەڵبژێریت، سەیری کردیتەکەم و کۆنمرەکانی خۆم لێکەدەمەوە، زۆر زۆر بە ئاسانی بەشەکە بۆت دەرەکەوێت. ئایا تۆ ئەتوانیت ئەو بەشە وەرت بگرێ یان نا؟ ئەو بەڕێزانەی 97 یا 95 بەسەرەوەیان هەیە سەرلێشێواندنی ناوێت، زۆر زۆر ئاسایی وەری بگرە. تۆ کۆلێژی پزیشکی گشتی یا ددانسازی، دەرمانسازی لە سەروی 96 و نیوە وەرەگرن، با بڵێین 97 وەرەگرن. کەواتە دیارە لای تۆ پێویست ناکە بڵێ ئایا وەرمەگرێ یا وەرم ناگرێ، ئەمساڵ دەرەجە بەرزە بێتەوە یا نزمە بێتەوە. ئەتوانیت هەموو بەشەکان واتە پزیشکی گشتی، ددانسازی، دەرمانسازی بنووسیت. ئەگەر کۆنمرە دابەزی وەرتەگرێ، کاتێک کە دانەبەزی ئەوە ئەو بەشانەی دوای ئەو چیت هەڵبژاردووە ئەوانت بۆ ئەگەڕێتەوە. بۆیە بەڕێزم تکایە ئەوە نانە خۆتان قەلەق مەکەن. ئەو بەڕێزانەی 96 97یان هەیە با لە دوای بەشە پزیشکیەکان بەشی پزیشکی دیکە زۆر باشمان هەن، بۆ نمونە شیکاری نەخۆشیەکان لە زانکۆی پۆلیتەکنیکی هەولێر بەشێکی زۆر زۆر باشە، هەروەها بەشی بایلۆجی پزیشکی یا هەندەسەکان، تەلارسازیمان هەیە، شارستانیمان هەیە، ئەوانە بەشی زۆر زۆر باشن. بەپێی ڕەغبەتی خۆت، بەپێی ئەوەی کە خۆت حەزت پێیەتی ئەوانە هەڵبژێرە. دوای ئەوە لە بەشەکانی زانست کیمیا بەشی زۆر زۆر باشن، فیزیای پزیشکی. زۆر کەس پرسیاری ئەومان لێکات ئایا تیشک لە کولیە لە کوێ بخوێنین؟ ئەڵبەتە فیزیای پزیشکی یەکێکە لە بەشەکانی تیشک. چۆن بەشی سۆنار، MRI، CT scan هەمووی لەو بەشەیە ئەخوێندرێت، بۆیە ئەویش بەشێکی باشە. هەندێک بەڕێز هەن حەزیان بە بەشی ماتماتیکەیە یا بەشی فیزیا، فیزیای گەیاندن، فیزیای گشتی، ئەو بەشانە دائەنێن. لە پاش ئەوە دێم پەیمانگە تەکنیکەکانمان هەیە، یا ئەگەر بەشێک زۆر زۆرت حەز پێیە ئەتوانی بە parallel هەڵی بژێری، چونکە. ڕەغبەتت لەسەرێتی، حەزەکەی لەو بەشە ناوت بگەڕێتەوە، کەواتە قوربانیدان بە هەندێک پارە، ئەڵبەتە ئەگەر توانای مادیت هەبێ، زەرەری تیا ناکەیت. چوار ساڵ ئەخوێنیت، شەهادەیەک بەدەست دێنیت کە حەزی خۆتە، ئەو کاتە ئەتوانی پەرەی پێ بدەیت و ئیش بدۆزیتەوە. سەبارەت بە ئیش دۆزینەوە زۆر کەس پرسیار ئەکات چ بەشێک پڕ بکەمەوە داهاتووی باشە، ئیشم دەسەکەوێ. بەڕێزان ئیمڕۆ ڕەنگە هەندێک بەش بازاڕیان باش بێت وەکو بەشە پزیشکیەکان یا هەندێک بەشی IT، ڕەنگە هەندەسەکان ئێستا کەس ئەوەندانە سوودی لێ نەبینێت یا مامۆستایی، بەڵام تۆ چوار ساڵی دیکە نازانی دنیا چۆن ئەگۆڕێت، لەبەرەوە لەسەر ئەمڕۆ خۆت مەبەستەرەوە، هەوڵدە بەشێک هەڵبژێریت کە 100% لە دڵی خۆتەوە نزیکە. بۆچی ئێمە وا دابنین لە دوا ڕۆژە ئیشمان دەست ناکەوێت؟ بۆ بیر لەوە نەکەینەوە کە ئیشی باشمان هەبێت؟ تکایە ئەم تێبینیانە بە هەند وەربگرن. لەبەرچی؟ با لە ئێستاوە خۆمان بە هەندێک شتەوە مەشغوڵ نەکەین. قەدەری خوای گەورە بۆ هەموومان یەکە. ئەوەی کە لە قەدەری ئێمە نووسراوە هەر ئەوە ئەبێت. بۆیە پشت بەخوا ببەستە، بڕیاری جددی بدە، خۆت یەکلایی بکەرەوە لە هەڵبژاردنی بەشەکان. ئێستا با بێین باسێکی بەشەکان بکەین. لە پاش کۆلێژەکان بۆ علمیەکان کە باسمان کرد ئەو بەشانە، کۆمەڵێک بەشی دیکە هەیە بەشی باشن لە پەیمانگەکان، دەرمانسازی، شیکاری نەخۆشی، پەرستاری، یاریدەدەری پزیشکی ددان، هەروەها پشکنینی چاو، تیشکمان هەیە، بەشی سڕکردنمان هەیە، چەندان بەشی دیکەی پزیشکیمان هەیە کە دڵنیام سوود و قازانجی بۆتان هەبێت. دوو ساڵە خوێنیت، پاش دوو ساڵەکە ئەتوانی کارێک بۆ خۆت بدۆزیتەوە گەر پێت خۆش بوو، لە پاش ئەوە ئەتوانی جارێکی دیکە بگەڕێیتەوە زانکۆ و بەشێکی نوێ بخوێنیت. کاتێک کە زانکۆت تەواو کرد ئەو کاتە تۆ ئیشی خۆت هەیە، زانکۆکەشت لەملاوە تەواو کردووە، کەواتە هیچ کێشەیەکت بۆ دروست نەبوو. بۆیە ئەزیزانم لە هیچ بەشێک مەشکێنە، مەڵێ ئەو بەشە بە کەڵکی من نایەت، ئەو بەشە هیچ نییە، من چی لێ بکەم؟ نەخێر، هەموو بەشێک بۆ ئەم ڕۆژگارە پێویستی خۆی هەیە. بەڕێزانمان هەیە دەرچووی پەیمانگەی IT ن، زۆر زۆر لە مهندسێکی IT باشتر ئیشیان هەیە و داهاتێکی باشتریشیان هەیە، هەمانە پەیمانگەی تەواو کردووە. من ئەو ڕۆژە لەگەڵ بەڕێزێکا دانیشتین کە قسەمان کرد، دکتۆرای هەیە، پرۆفیسۆری یاریدەدەرە، بڕوا ئەکەن دەرچوویەکی پەیمانگەی دەرمانسازی پێی وتووە وەرە ئیش بکە لە لای من، لەبەرەوەی ئیشەکانم زۆر فراوان بووە پێویستم بە کەسی وەکو تۆ هەیە. بەڵێ خۆشەویستان، پەیمانگا بەکەم مەزانە، بەشەکان هیچی بەکەم مەزانە، بە شێوازێک ئیش بکە کە هەموو بەشەکان داهاتووی تۆیە. زۆر بە وردی هەموو بەشەکان هەڵبژێرە. ئێمە هەموو کات دەڵێن پێنج نمرە لە خواروی کۆنمرەت، پێنج نمرە لە سەروی کۆنمرەی خۆتەوە بەشەکان هەڵبژێرە. بەڵام هەوڵدە هەموو کات 50 هەڵبژاردنت ئامادە کردبێت. زۆر بەڕێز هەیە ئەڵێ من شەستم هەیە یا 63 هەیە 65 هەیە، 50 بەش لە کوێ بێنم؟ بەڕێزم 50 بەش زۆر ئاسان ئامادەکرێت. گرینگ ئەوەیە تۆ خۆت بە دڵنیایەوە بە ئاسوودەیەوە بیر بکەیتەوە. بەڕێزم هەندێک بەشمان هەیە کە کۆلێژن بەڵام 60 وەرێگرێت، 63 وەریەگرێت یا 65 وەریەگرێت. هەندێک بەشمان هەیە بە ئێواران، هەندێک بەشمان هەیە بە parallel و هەشمانە وەکوتمان بە credit و زانکۆلاین. بۆیە بێ ئومێد مەبە، ئەتوانیت ئەو بەشانەی کە بەدڵتن هەموو بە زانکۆلاین و credit هەڵیان بژێری، پاشان بە parallel و ئەوانەی بەشیان هەیە بە ئێواران بە ئێوارانیش هەڵیان بژێرین. لە مەسەلەی ئێواران ئایا کێشەمان بۆ دروستە بێ ئەگەر لە ئێواران ناومان بێتەوە؟ نەخێر کێشەت بۆ دروست نابێ بەڕێزم. هەمان مەنهەج، هەمان کۆلێژ، هەمان پەیمانگا، هەمان بەش، هەمان مامۆستا و هەمان مەنهەج دەخوێنیت، بەڵام دەوامت بە ئێوارانە و بە کۆنمرەیەکی کەمتر. پارە لەبری ئەو بابەتە ئەدەی کە کۆنمرەت کەمترە. بۆیە ئێوارانیش تەنها جیاوازی لەگەڵ parallel و بەیانیان لەسەر شەهادەکەت، لەسەر بڕوانامەکەت ئەنووسرێت دەرچووی ئێواران. بۆیە هەست ناکەم کێشەیەکی وا هەبێت. ئەوەی لە ئێواران ئەوائیلە بێت چی بۆ ئەکرێت؟ ئەگەڕێتەوە کۆلێژ گەر لە 80 کەمتری نەبێت بە نیوەی parallel. ساڵانی پێشوو وەکو بەیانیان بە بەلاش ئەگەڕایەوە، بەڵام ئەوە دوو ساڵە بە نیوەی parallel ئەگەڕێتەوە خوێندن. ئەو بەڕێزانی لە parallel ناویان دێتەوە. parallel واتە دەوامکردن. بەیانیان بەڵام بە پارە. هاوشانی زانکۆلاین. دەی ئەوە چ کێشەیەکی هەیە؟ تەنها کرێی خوێندنەکە کێشەیە بۆ بەڕێزت. ڕەنگە بەڕێزێک هەبێت توانای دارایی ئەوەی نەبێت کە بچێتە parallel ەوە. بەڵام من جارێ دیکە ئەوە ئەڵێمەوە. لەبری ئەوەی کەسێک لە هەولێرەوە بچێتە سلێمانی بخوێنێت یا بچێتە شەقڵاوە و سۆران و کۆیە ئەو مەسرەفەی لە قسم داخلی ئەوێ ئەیکات بیهێنێتەوە لە شارەکەی خۆی بە پارەی خوێندنی parallel ی بدا باشترە. parallel یش ئەگەر ئەوائیل بیت وەکو زانکۆلاین هیچ کێشەت نییە لە سەروی هەشتاوە بێنە یەکەم یا دووەم و سێم بە ئەگەڕێیتەوە کۆلێژ بە بەلاش بەبێ ئەوەی پارەی خوێندن بدەیت کەواتە کێشەیەکی وای تیا نییە. بۆیە ئەڵێم هەر هەڵبژاردنێکەکەن بە وردی بیکەن نزیک بێت لە دڵتانەوە ئەوە بێت کە مێشکی خۆتان تیایە ئەتوانن کارا بکەن لە داهاتووە بە شێوازێک لە شێوازەکان بتوانن داهێنان لەو بەشەیە بکەن کە لێی وەرگیراون. ئەزیزانم لەم دوسێ ڕۆژەیە ئەزانم پەستانێکی زۆرتان لەسرە بەڵام ئەوەندە باوەڕ بەم page و بەو page و بەو کەناڵ و بەو شتانە مەکەن هەر بابەتێک هات کەوتە بەردەستان لە سەرچاوەکەی بگەڕێن بۆ نمونە لەم یەک دوو ڕۆژەیە باسی ئەوە کراوە داشکاندنی 145 نامێنێت زۆر هاوڕێ و زۆر قوتابی ئەزیز بەنامە ئەو بابەتیان بۆ من نرد من نازانم ئەمێنێت یان نامێنێت بەڵام ئەڵێم هەر کاتێک لە سایتی وەزارەتی خوێندنی باڵا ئەو شتە بەڵاو کرایەوە باوەڕی پێ بکە ئەگەر نا باوەڕ بە هەموو شتێک مەکە. یا ئەڵێن بەشەکانی ئێواران دائەخرێت ئەزیزانم ساڵانێکە بەشی ئێواران داخراوە چۆن ئەو بەشانەی زانستین لە کۆلێژەکان لە پەیمانگەکان بە هیچ شێوەیەک نابێ ئێوارانیان بکرێتەوە بەڵام ڕێپێدان بۆ هەندێک پەیمانگەش هەیە بەشە زانستیەکانیش کراوەتەوە بەشە ئەدەبیەکانیشمان هەیە زۆر زۆر ئاساییە. لەبەرئەوە هەتاکو زانکۆلاین active ە بێت هیچ قەرارێک مەدەن باوەڕ بە هەموو شتێک مەکەن لەبەرئەوەی پەستانێکی دەروونی گەورە ئەکەوێتە سەرتان ڕەنگە قەلەق بن لە هەڵبژاردنەکانتان کێشەتان بۆ دروست بێ بۆیە پێتان ئەڵێم بە دەروونێکی زۆر ئارامەوە زانکۆلاین لە باوەش بگرن. ئەو شتە نییە کە زۆربەی قوتابیان لێی ئەترسێن، شتێکی زۆر زۆر ئاسانە، دڵنیابن ئەگەر بێت و بەو دڵە فراوانەوە باوەشی بۆ بکەنەوە زانکۆلاین زۆر بە ئاسانی چارەسەر ئەبێ بۆتان، بەو هیوایەی ئەوەی کە هەمووتان هەڵبژاردنێکی پوخت بکەن و بەڵێنتان ئەدەمێ لە یەک دوو ڤیدیۆی داهاتووە بە شێوازێکی گشتی بۆ ئێوەی بەڕێز باسێکەم چۆنێتی هەڵبژاردنەکان، بەڵام حەزم کرد پێشەکییەک بۆ ئێوەی بەڕێز بڵێم. تاوەکو کەمێک ئەو پەستانە دەرونیەی لەسەرتانە کەم بکەمەوە بە هیوای ئەوەی هەمووتان بتوانن سەرکەوتن بەدەست بێنن لە پڕکردنەوەی فۆرمی زانکۆلاینە. سوپاس بۆ لایک بۆ کۆمێنتەکانتان. سوپاس بۆ پشتیوانی کەناڵەکەمان. سوپاس بۆ ئەو بەشداریە فراوانەی لەگەڵ کەناڵەکەی ئێمە ئەیکەن. دەستخۆشیتان لێکەین. ئێمەش بەڵێنتان پێدەین لە جێی ئومێدی ئێوە بین. وەڵامی یەک بە یەکی پرسیارەکانتان بدەینەوە. بەو هیوایەی. بتوانین خزمەتێکی ئەگەر بچووکیش بێت بە ئێوەی قوتابی خۆشەویست بکەین. لە کۆتایی ڤیدیۆکەماندا حەزەکەم پێتان بڵێم ئەزیزان و خۆشەویستان ڤیدیۆکانمان بە هاوڕێکانتان بناسێنن کەناڵەکەمان بناسێنن هەروەها ئاگاداریان بکەنەوە کە کەناڵەکەی ئێمە ڤیدیۆی تایبەت بە زانکۆلاینی هەیە بۆ ئەوەی لە داهاتووە ئەوانیش بینەر بن سوود لەم بابەتانە ببینن کە ئێمە باسیەکەین بە هیوای ئەوەی کەناڵەکەمان جێگەی ڕەزامەندی ئێوە بووبێت، سوودتان لێی بینیبێت و هەروەها وەڵامی پرسیارەکانتان لێوەی وەرگرتبێت. سوپاس بۆ گوێگرتنتان، سەرکەوتوو بن. ئەم بەزمی تۆڕانە بەڕاستی جەوەکەمان لێ تێکەدەن ئەبێ هەموو جارێ ئێمە ڤیددیوکانمان ڕاگرین بۆ ئەم بەڕێزانە هەتا گەینە ئەوروپاش هەر لەگەڵمانا دێن بەس بەخوای لەوێ نازانم هەیە یان نا. غەسالەی دەکرین سەلاجەی دەکرین مبۆریدەی دەکرین کۆنە مزەخەی دەکرین زام چی دیکە سوتاو سبلیت سوتاو چی دیکە هەیە؟ بە چ تێگەیشتی تۆ؟ لێرە تەیارەش دەستی پێ کرد. لۆ هاری هەدەماری. پڕەکەینەوە بە هەمان شێوە. سلام و رحمة الله. وەڵاهی لێرە نین برا گەورە. ئەوە بۆ هاوە ڕۆی ئەوە گەڕایەوە ئێستا. بابڕە بابڕە.